سیرۆک بارزانی پشتگیری خۆی گەیاندا هونەرمەندان. ئەمریکا لاستێکی باڵا گەیشتە لای سەرۆکی حکومەتی هەرێم. پرۆژە یاسای بودجە گەیشتە پەرلەمانی عێراق. ئاسایشی یەکەتی دە پەنجەی گەنجێکی پان کردەوە. سڵاوتان لێبێت. جوانم لە باس میدیاوە هەواڵەکانی ئەمڕۆتان پێشکەش دەکەم. سەرۆک بارزانی پشتگیری خۆی گەیاندا هونەرمەندان. ئەمڕۆ پێنجشەمە هەشتی حوزەیرانی 2023 لە سەلاحەددین سەرۆک مەسعود بارزانی پێشوازی لە ژمارەیەک لە هونەرمەندانی کوردستان کرد. لەو دیدارەدا سەرۆک بارزانی وێڕای بەخێرهاتنی گەرمی میوانەکان، پێزانینی بۆ ڕۆڵی هونەرمەندانی کوردستان لە مێژوو و گەشەی کولتور و هۆشیاری گەلی کوردستان هەبووە و جەختی لەوە کردەوە کە ئەو ڕۆڵەی هونەرمەندێک بۆ ناساندنی گەلەکەی دەیگێڕێت. دەکرێت زۆر لە ڕۆڵ و کاریگەری سیاسیەکان لە ناساندنی دۆزی گەلی کوردستان زیاتر بێت. هەروەها سەرۆک بارزانی ئەوەشی بۆ میوانان خستەڕوو کە پێویستە هونەر لە خزمەتی دۆزی ڕەوای گەلی کوردستاندا بێت و ببێتە هۆی قوڵبوونەوەی خۆشەویستی نیشتیمان و پێکەوە ژیان و مرۆڤ دۆستی. ئەمریکا لاستێکی باڵا گەیشتە لای سەرۆکی حکومەتی هەرێم. ئەمڕۆ پێنجشەمە ئەلینا رۆمانۆسکی باڵیۆزی ئەمریکا لە عێراق ڕایگەیاند. لە ماوەی چەند ڕۆژی ڕابردوو چەندین کۆبوونەوەی گرنگ لەگەڵ بەرپرسانی عێراق ئەنجام دراوە، سەبارەت بە کێشە و ناکۆکیەکانی نێوان بەغدا و هەولێر. بۆ ئەم مەبەستەش داوای چارەسەری کێشەکانی نێوان هەردوو لامان کردووە. ئەلینا رۆمانۆسکی باڵیۆزی ئەمریکا لە عێراق ڕاشی گەیاند. جەخت لە پتەوکردنی پەیوەندیەکانی نێوان ئەمریکا و عێراق و هەرێمی کوردستان دەکاتەوە. باڵیۆزی ئەمریکا لە عێراق وتیشی پەیوەندی نێوان ئەمریکا و هەرێمی کوردستان پەیوەندیەکی دوورمەودایە و بەردەوام دەبین لە پەیوەندیەکانمان لەگەڵ هەرێمی کوردستان. هەر ئەمڕۆ پێنجشەمە مەسرور بارزانی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان پێشوازی لە ئەلینا رۆمانۆسکی باڵیۆزی ئەمریکا لە عێراق کردو لە کۆبوونەوەکەدا کە ئێرڤن هێکس کۆنسوڵی گشتی ئەمریکا لە هەولێر ئامادەی بوو. گفتوگۆ لەبارەی پێویستی چارەسەرکردنی کێشەکانی هەرێمی کوردستان و حکومەتی فیدرالی لەسەر بنەمای دەستور و ڕێزگرتن لە ڕێکەوتنەکان کرا. پرۆژە یاسای بودجە گەیشتە پەرلەمانی عێراق. ئەمڕۆ پێنجشەمە ئەنجومەنی نوێنەرانی عێراق دانیشتنی یاسایی خۆی ئەنجام دەدات کە لە میانیدا پرۆژە یاسای بودجەی گشتی فیدرالی بۆ ساڵانی 2023 و 2024 و 2025 دەخاتە دەنگدانەوە. سەرچاوەیەک بە باز میدیای ڕاگەیاند ڕێکەوتن لەسەر هەردوو مادەی تایبەت بە پشکی کورد کراوە. ئەو گۆڕانکاریەش لابراوە کە پێشتر دەستکاری کرابوو دژی هەرێمی کوردستان. بۆیە پارتی و لایەنە کوردیەکان بەشداری دانیشتنی پەرلەمان دەبن. ئاسایشی یەکەتی دە پەنجەی گەنجێکی پان کردەوە. سەرچاوەیەکی نزیک لە کەسوکاری قوربانیەک ڕایدەگەیەنێت. ئاسایشی یەکەتی نیشتیمانی کوردستان لەژێر ئەشکەنجەدان گەنجێکیان بە ناوی ئارام کامەران لێکوشتوون کە بە تۆمەتی بەکارهێنان یان بازرگانیکردن بە مادەی هۆش بەرگرتوویانە. باسی ئەوەش دەکەن کە لە کاتی گەڕاندنەوەی تەرمەکەی هەڕەشەیان لێکردوون. سەرچاوەیەکیش لە ئاسایشی یەکەتی باز لەوە دەکات کە گەنجەکە خۆی خۆی خنکاندووە. بەڵام شوێنی ئەشکەنجەدان و ئازارێکی زۆر بە گیانی کوژراوەکەوە هەیە. بە جۆرێک هەر دە پەنجەکەی پان کراوەتەوە. دیارە کە ئاسایشی یەکەتی ئەو گەنجەی کوشتووە. گرنگترین گەشتی هەواڵەکانی ئەمڕۆشم پێشکەش کردن. سپاس بۆ بینەربوونتان.